ئەمڕۆ لە بەردەم نووسنگەی پەرلەمانی کوردستان لە شاری سلێمانی گربوونەوەیەک ئەنجام دەدرێت سەبارەت بەوەی کاتون تون دو تیژی بەرامبەر ئەو کەسانە دەکرێت کە بیرۆڕای جیاوازیان هەیە بینەریکێنن بن. لە هەر هەوڵێک بیاوێت کە ڕەوتی لێکۆڵینەوەکان بەلاڕێدا ببرێت. بۆیە لێرەوە داوا لە ڕێکخراوەکانی مافی مرۆڤ و ڕێکخراوە مرۆڤ دۆستەکان لە ناوخۆ و دەرەوە دەکەین. و هەروەها داوا لە پەرلەمانی کوردستان و ئەنجومەنی نوێنەرانی عێراق دەکەین بەتەنگ داوەکەمانەوە بێن و بە هەموومان کار بکەین بۆ ڕاگرتنی ئەو پێشێلکاریانەی بەرامبەر بە چالاکوانان و مامۆستایانی ئاینی و میدیاکاران و ژنان دەکرێت لە سایدە سەڵاتی کوردیدا. دەستان خۆش. زۆر سپاس بۆ بەڕێز ئەردەڵان فاتیح نوێنەری بەشێک لە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی. ئێستاش وتاری پەرلەمانی کوردستان لەلایەن بەڕێز دکتۆر شێرکۆ حەمە ئەمینەوە پێشکەشە کرێ با بفەرمێ. ئامادەبوانی بەڕێز ئەم کاتتان باش بەخێر بێن سەرچاومان. من لە جیاتی هەموو هاوڕێکانم لە نووسنگەی سلێمانی پەرلەمانی کوردستان بە خەیاتنتان دەکەین. وەجارێکی تر هەموو ئەو ڕووداوانەی کە چەند ڕۆژی ڕابردووە ڕوویاندا بە توندی ئیدانیانەکەین و پێمان وایە ئەمە ئەڵلقەیەکە لەو زنجیرانەی کە لە ڕابردووە هەم لە داخستنی پەرلەمانی کوردستان لە دوانزەی ئۆکتۆبری 2015 ڕێگریکردن لە پەرلەمان تاران و ڕێگریکردن لە جوڵەی سیاسی و چالاکی مەدەنی لە شار و شارۆچکەکانی کوردستان بە تایبەتی لە هەولێری پایتەخت و با بڵێن هێرشکردنە سەر پەرلەمانتار بەهار مەحموود لە شەقڵاوە دوێنێ و هەروەها فراندنی هاوڕێمان فەراسەنگاوی و زۆر بابەتی تریش کە هێرشکردنە سەر مامۆسایانی ئاینی سوتاندنی ڕیشی مامۆسای ئاینی تیرۆرکردن و پێشتریش لە مەسلەی هێرش بۆسەر ئازادی و بەسەر وشەی ئازاد و بۆسەر ئازادی ڕۆژنامەوانی هەل لە سوتاندنی کەناڵ داخستنی کەناڵ ئاودیوکردنی کەناڵ لە هەولێرەوە بۆ سلێمانی وارەها تیرۆری وشەی ئازاد و ڕۆژنامەوانان کە بە سۆرانی مامەحەممەد دەست پێکا تاگاتە وەدات حسین و زۆر بابەتی تریش لە لێدان و هەوکتانەسەر ڕۆژنامەوان لێرە و لەوێ لە پەیامنێران هەموو ئەمانە پاشێجێکن لە مەسلەی ترس لە ئازادی ترس لە فراوانبوونی ڕوبەرەکانی ئازادی ترس لە دەنگی ئازاد کە ئەمانە لە ڕاستیدا کۆڵەکەی سەرەکی بنیاتنانی کۆمەڵگایەکی تەندروست و کۆمەڵگایەکی ئازاد و دیموکراسی و وڵاتێکە کە ئینسانەکان بە کەرامەتەوە تیابژین تاگاتە ئەوەی کە لە ڕاستیە خەڵکانێک ڕێگە بە خۆیان بدەن کە بڵێن ئێمە ئەگەر بێت و ئەم ئازادیە نەبووە ئێستا هێزمانە بردە سەر کەناڵەکان. هەموو ئەمانە لە ڕاستیدا بەشێکی لێکجانەکراون بەشێکی تەواوکەری یەکترین کە لە چەند ساڵی ڕابردووە ئەم مۆدیلە لە حکومڕانی بەرهەمی هێناوە بۆیە ئێمە لە پەرلەمانی کوردستان چ لە ئەو فترەی پێش لە کارخستنی پەرلەمانی کوردستان چ دوای ئەو فترەیە و چی ئێستاکەش هەمیشە پاڵپشتی دەنگی ئازاد و میدیای ئازاد بووین و ویستوومانە چ لە ڕێگەی پرۆژەوە چ لە ڕژدەی لیژنە پەیوەندیدارەکان چ لە ڕێگەی تاک بە تاچی پەرلەمانتارانەوە بەردەوام جۆرێک لە پەیوەندیمان هەبێ لەگەڵ ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی لەگەڵ میدیای ئازادا بۆی هەمومان بەیەکەوە بتوانین فشاری جددی بین بۆ سەر ئەوەی کە لە هەرێمی کوردستانە خەون بەوە بینیەکە جۆرێک لە حکومڕانی هەبێ کە جگەل لە یەک نەغمەی قسەکردن جگەل لە یەک نەغمەی حکومڕانی هیچ جۆرێک لە شێواز و لە مۆدیێلی قسەکردن و لە حکومڕانی تر نەبێ. بۆیە ئێمە پشتیوانی تەواوی داواکارەکانتانەکەین پشتیوانی تەواوی هەموو ئەو جوڵانەکەین کە بە ئاراستەی فراوانکردنی ڕووبەرەکانی ئازادی و بەسەر پێخستنی مۆدیێلێکی پەرلەمانی دیموکراتیایە لە هەرێمی کوردستاندا کە بتوانێت لە ڕاستیە هەموو ڕووبەرەکانی ژیان لە هەرێمی کوردستانە ڕۆشن کاتەوە ئەو ناعەدالەتی و ناشەفافیەتەی کە ئێستاکە لە هەموو بوارەکانە هەیە کۆتایی پێبهێنرێت و خەڵکی هەرێمی کوردستان بە شێوەیەکی شکۆمەندانە و شەرەفمەندانە ژیان بەسەربرن هەموو ئەو داهاتانەی کە لە هەرێمی کوردستانە هەیە بخرێتە خزمەتی
مودیلی شی دیموکراسی پلمانی و جیانی انسانکان و عدالتی کمالاتی و نگب پیچوانه و پاری نوتو ده تکانی تر بخریت خزمتی بدیهنانی جوریگ لخونه و که خونی پیچوانه همو رابردوی گلکمانو قربانی دانو انفالو چیمیا بارانو او خوینه بیا که خلچی هریمی کردستان بو آزادی و بو عدالت دعوتی راستی دا هر سیستمیک هر حکمرانیک بیه وید بم جوره بیر کاتوا ناتوانید دریجه بجیانی خوی بدا ایم جاری کتر پشتیوانی تانکین و بتوندی ادانه همو او حلکتانو پلا مردانه ناکین که او کوتمان هموی پاکیج یکا بلکتری و لیکتری دابرانی جاری کتر بخیر بین سرچامانه تو